باوکە دز باوکە. کورە کوڕی بابم هەتا من لەو مەتخەی بم پیاو هەیە دەست دەست لۆ تو درێژکا کورە باشە تو ڕۆژێ چەند نوکەی لۆ عالەمێ لێ دەی بە تەلەفۆنی کورە بابە دەبڕۆ سێ نوکە چەقوی لێدە لەسەر حیسابی من دەنجی کرد بەس وەرە بەمرێ هەموو قڕ و قەپۆز دەشکێنم تو بەڕاستیتە تو وەڵە بە قورعان دەبڕۆ دەی هاتوو وەچی پێم گۆتی ئەوها بکە حەقت نەبی. کاکە گیان فریامان کەوە ئەو کابرایە جانتاکەمی ڕفانووە. باشە باش جارێ خواحافیز جارێ خواحافیز. کورە وەرە کورە. یاخوا دەستت خۆش بێ بەڕاستی هیلاکمان کردی ئەی ئافەرم بۆ چ پیاوێکی بەڕاستی پیاوێکی مەردی. مەمنونم. نەمزانی جەنابت ناوت چی بوو؟ ئەمن عەبۆ. منیش ناوم عەبدولقایەرە. خۆشحاڵم. جا حەزەکەم ئەو پیاوەتیەو بەمەوە لە خزمەتتا بم. سوپاس دەکەم ئەمن چاکەی قەت قەت بەرامبەر پارەی ناکەم. یەخوا هەر تەمەن درێژ بی ئیشەڵا. با ئەو تەلەفونە بکەم بە یارمەتی تۆ. سەرچاوم. من بێریڤان زۆر زۆر سوپاست دەکەم بەڕاستی تۆ لە پیاوە ئازاکانی ناو دراماکانەچی. سوپاس. ئەتوانم پرسیارێ بکەم؟ فەرموو. تۆ هاوسەرگیریو کردووە؟ نەخێر. بۆ؟ وەڵاهی ئەوەی ڕاستی بی ژن بە من بە ڕێوە ناچی بە من بەخێو ناکرێ ئەوجە لۆ کچی عالەمێش بایەمە ناو عەزابی. من بەو جۆرە نایبینم بەڕاستی تۆ پیاوێکی زۆر باشی چۆن ئەبێ کەسێک نەبێ بۆ تۆ؟ ناوێرم خۆشەویستی بکەم دەترسێم ڕۆژێک لە ڕۆژان خیانەتم لەگە بکا ڕاست دەمرم من. بۆ ئەترسی؟ خۆ مەرج نیە هەموو ئافرەتێک خراپ بێ. وایە. باوکم زۆر دەوڵەمەنە ئاواتەخوازە کە زاوایەکی وەکو تۆ مەرد و باشی هەبێت. ببورە بەو خودایە ئەمن لە پێناو پارە هاوسەرگیری ناکەم. ناوەڵا. باشە کاک ئەحمەد گیان خوا حافیزێ بێ جارێ. کاکە گیان ببورە بەجێشم هێشتی داوای لێبوردن ئەکەم ئەوە تۆزێ تەلەفون مەشغەڵەتم هەبوو ئەڵێم تۆ سەڵتی ژن و شتی واو نییە؟ بەڵێ ژنم ناینایە. ئەی بۆ نای بی بە کوڕی من ها عینوانێک تێمێ وەرە لە لای منیش ئیش کە و ئیشەڵا بە بە کوڕی من باشە بە قوربان دە ئیشەڵا یەکە بینینەوە باشە هەچ کاتێ بیری لێ کردەوە تەلەفونێکم بۆ بکە باشە دەی خوا حافیز بێ سەر چاو بابا. باوەڕم وانەبوو عاشق بم دوای 40 ساڵ عاشق بووم پیس عاشقی ئەو کچەی بووم زۆر بیرم کردەوە ئەوجە بڕیاری هاوسەرگیریم دا. لۆیە تەلەفۆنم لۆ بابی کرد. نایناسم. ئەلۆ. ئەلۆ خاڵۆ گیان باشی؟ باشی کاکە جەنابت؟ پیاوە مەردەکەمە. ئەها پیاوە مەردەکە باشی کاکە لە چیای؟ زۆر سوپاست دەکەم خالۆ گیان. ئەمرکە گیان. وەڵاهی خالۆ گیان ئەوەی ڕاستی بێ داواکاریەکەی جەنابتم قەبوڵ کرد زۆریش پێم خۆشە بمکەیە کوڕی خۆت. من هەر زوو پێم وتی ئەو کەم بە کوڕی خۆم تۆ خۆ قبوڵێ نەکرد ئەزانی چۆنە عینوانێکێ بۆ ئەنێرم بەو عینوانەیا دایکت و باوک و خوشک و براکانێ بێنە وەرە بۆ ماڵی ئێمە. وەڵاهی داک و بابم نەمایە. ئێ قەیچێکە خوا عەفویان کا. خوشک و براکەو بێنە. وەڵاهی قوربان دەزانی چیە خوشک و برایەکانم کەس قسەی لەگەڵ کەس ناکا هەموو خینی یەکدری فڕ دەکەن بە قورعان. نابێ کاکە گیان ئەزانی بۆ من خانەوادەیەکی مەعروفم خەڵک ئەمناسێ ئەمەوێ کچەکەم بەم بە خانەوادەیەک کە بیان ناسم و خەڵک بیان ناسێ. وەڵاهی دەزانی چیە قوربان ئەوەی ڕاستی بێ ئەو مەوزوعەم پێ عیلاج ناکرێ بە قورعان نازانم چ بکەم. زانی چی بکەم نەچی دەرو دراوسێ بێنی بۆ لای من ئەبێ یا خوشک یا براو لەگەڵ خۆ بێنی. باشە باش خوا گەورەیە. یاڵا هەیدۆ. خواحافیز. عەبۆ لە پێناو بەدەست هینانی ئەو عایلەی دەبی هەموو شتەکی بکەی دەبی حەولی خۆت بدەی دەبی گۆڕانکاریەکی بکەی دەبی هەر هەموویان ئاش بکەی دەبی هەمووشمان بگۆڕی. ئەو کاتەت باش. نەیتە ژوورێ. هیلۆ خۆ قابیلە کڕۆ نەما؟ بە شەرەفم لە ڤایرۆسی ئۆمیکرۆن چی نەیتە ژوورێ ناڕەسەن. کورە کاکی خۆم برای خۆم دە واز لە ڕابردوو بینە لە بیرکە. واز لە ڕابردوو بێنم کوڕەکەی خدرە بیر چۆ چی لێکرد ها بۆ ئەوەنە لێیە سەبەب. با تێت بگەین. نەیتە پێشۆ زیاتر نەیت. دەی فەرموو. دەزانی لۆ لە کوڕی خدرم دا؟ لەبەرئەوەی کوڕەکی بێ شەخسیەت تێدەگەی دەیویست لەگە چیژی عالەمێ بە زۆری عیلاقەی ببەستی بە زۆری لە پێش چاوی منیش یەک شەخسیەتی نەبوو چەقاوە سوو بوو ئەوەی علم و مەعریفەت بی نیە لێی نەبوو حیزی نەدەزانی بەس ئەوەندە بوو چیە پارەی هەبوو دەیویست بە زۆری ئەو چیژە عیلاقەی لەگە ببەستی ئەمش لۆی لێم دا. ئەرێ بابە تۆ پۆلیسی تۆ محامی تۆ هەقە چیە بەسەرەوە؟ ئەمن پۆلیس نیمە بەس زەمیرم قەبوڵ ناکا ئامن پیاوەکم غیرەتم هەیە لە پێش چاوی من تەعەدا لە چیژی عالەمێ بکەن ئیلا بە زۆری عیلاقەم لەگە بەسا ئەگە دەنگێ نەکەم لەگە ئەو برادەرەی هیچ هیچ فەرقەکم نیە ئەوێ تو نایناسی بەس برادەری خۆمە. باشە دەی فەرموو بزانم بۆ چی هاتووی ئێستا؟ وەڵا نیازم هەیە ژنی بینم. ژن بێنی کورە ڕۆڵە تۆ دینارێکە پێ نیە بی بە شانەیەک قشتی پێ دابینی ژنی چی بێ عەقڵ. وەڵا دەنا للعلم پێش کێشیان کردیمە. ئەوە بەخوا خڵەفاون ئەوە پێو ڕابێن ڕۆڵە. وەڵای دەنا نیە کچی بازرگانەکی گەورەشە. چ بێ عەقڵێکە ئەو کچی یاوە بە تۆ. هەوکە تۆ حەقت لەسە ئەو مەوزوعەی نەبی نا ئێستا من مەوزوعە چتکەیە دەمەوێ قسە لەگە بکەم کاکی خۆم ئەو کابرایە کە چیژی دایتە من ئەوە پێی خۆشە خانەوادەی من ببینی هەموو پێکەوەی لە جێیەکی بین ئێ ماشەڵڵا ئەمەش خانەوادەکمان هەیە کەس حەز لە کەس ناکا کەس حەز لە چارەی یەکدری ناکا ئێستا مەوزوعەکە ئەوەیە ئەتوو دەبی لەگە قادری برام پێک بێیەوە. پیف. لەگەڵ خۆت چاک پێک هاتمە تا لەگەڵ قالەی براما پێک بێمەوە. کورە کاکە دەبی پێک بێینەوە برام دەبی پێک بێینەوە کاکە ئەمن نی ئەمن ئامن نیە بڕیارم دایە ئەو خانەوادەی سەر لە نوڕا دروست کەمەوە کاکە خانەوادەمان تەفلیش بووە خانەوادەکی فاشل تێدەگەی ئەوها بڕوا پەرت و بڵاو دەبین کەس حیسابمان لۆ ناکە کاکە ئامن دەمەوێت لە بیناغەی ڕا ئەو خانەوادەی دروست کەمەوە. کورە بابە بناغەی خۆو ڕزیوە خەریکە هەرەزەیەنێ. کورە ڕجات لێدەکەم ڕابردووی لەبیر کەن تکایە ڕابردووی لەبیر کەن توخوا ڕابردووی لەبیر کەن دە بەسە. چیە و هوتاف کێشان ئەڵێی مزاهەرە ئەکەیت چۆن ڕابردووم بیر چێتەوە ئەی بیرت چووە دایکمان تۆزێ ئاڵتونی هەبوو قایر فرۆشتی دە وەرەقە بەر بنەکە و نەیامێ ئەو دە وەرەقەیەم بەنێ ڕێکەومە لەگەڵ. کورە کاکە تو باش دەزانی قادری برام ڕەزیل و قرچۆکی وەکی خۆی نیە کاکە کورە کاکە و برینی قەلبی خۆی بە قوڕی چا دەکاتەوە لێشی دەپرسم دەلێم کورە بابە میکرۆبەوە قوڕە دەلێ نا بابە نا خوا بەشەری بە قوڕ دروست کردیە قوڕی لە قوڕی دە لەحیم دەبی کاکە ئەتو بەڕاستی دە کو دەتداتەوە برام وا قازیفەی لە فلسی دەدا. ئەی دە منیش نایەم. یەعنی نایەی؟ باش باشە باش. هەڕەشە ئەکەی؟ کورە بابە بە هەڕەشەی چ دەلێم باشە باش خوا کەریمە. دە بڕۆ عەمرن نەمێنێ. وەمزانی مشتەری ئەڵێ وەرە دە سەتەلایتم بۆ دانێ بۆ ئوتێلەکەم. بەخوا عایلەکی فاشیلمان هەیە چە کەس ڕێز لە کەس ناگری کەس حیساب لۆ ئەویت کە ناکا لە بۆوەی ئاشتیان بکەمەوە لۆیە چوومە لای قادری برام. سلام علیکم. علیکم السلام بەخێر بێی. ماشاءاللە تۆ چیت. بەس بابە کورە. لۆ بابە لۆ خواردنێ نیەوە؟ نەخێر بۆ خواردن نیە من خۆم دڵم نایە دەنکێکی لێ بخۆم. ئەدی لۆ لێ دەکەیەوە؟ ئەیفڕۆشم. بۆ خۆت دەفرۆشی؟ نا ئەیدەمە کاروانی کوڕم ئێواران بۆ یەکە بە جێ جێ لەسەر عەرەبانە ئەیفڕۆشێ و پارەکەی ئەخەمە تەنکی باخەڵمەوە. ئەوجا توخوا کاروانی کوڕت خەریکی خیندنی خۆی بی باشتر نیە لە توو فرۆشتنێ؟ کورە دەبڕ بابە خوێندن خوێندن هەزار شەهادە دا لەسەر ئەو جادەیە نان نیە بیخوا. خوێندنی چی کاکە گیان کاسپەکە باشترە با فێر کاسپی بێ دوو دیناری دەسەکەوێ بۆ مستەقبەلی باشە. ئەوە دەزانی چیە سێ خەلەل هەیە لەو مەوزوعە. فەرموو. خەلەلی یەکەم ئەو تووە ئی تو نیە ئی مالی جیرانتە شۆڕ بوویتەوە حەوشەی تو ئەتوو لێ دەکەیەوە. خەلەلی دووەم تو لێ کردنەوە لە قیافەت و هەیکەل و سەر و پۆتاک و ئەو وەرگەی تو نایەوە. خەلەلی سێیەم. بس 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 باسی خەلەلی سێیەم نەکەی فەرموو بزانم بۆچی هاتووی چیت دەوێ. عاشق بوویم. چی؟ عاشق بوویم. تۆ عاشق بوویتە؟ قسەم لەگە بابی کرد، بابی گۆتی کاکە دەبی خانەوادەت هەموو غرقەیەوە، هەموو بێن دانیشن بە گران و سەنگینی داخوازی چیژم بکەن. ئەمە کێ ئەوێ ماڵی خۆی بە قوڕ بگیرێ کچە داتە تۆ؟ ئەتوو واز لەوەی بینە کاکە، ئێستا ئەمە دەبی بچینە داخوازی. ئێ باشە هیچ مشکلەمان نیە ئەڕۆین فەرموو با بڕۆین. ئەخر یەک مشکلەی تکە هەیە. چیە؟ ئەتووی لە گەرمی کاکە مەحمەد نایە. کاکە مەحمەد بۆ نایە؟ ئەی خۆت لەو سەری دەینیەوە ئەتوو لە بیرت چوو زێڕی ڕەحمەتی داکەم بۆ میرات فرۆشتت حەقی کەست نەدا ئەویش ئێستا دەلێ دە وەرەقەکەی خۆم دەوێ. ئەها ئیستا تێگەشتم کاکە مەحمەد دەوێ بە بۆنەی ئەو مەوزوعەی تۆوە من پارەکەی بدەمەوە نیە؟ ئێ بەخوا چاوی بە یەک دینارێ ناکەوێ. ئێ کورە کاکە ئەمن دەبمە زەحیە ئەمن زەرەر دەکەم. تۆ بۆ زەرەرەکەی؟ ئێ کورە کاکە ئەمن تەمەنم بوویتە 40 ساڵ تازە بە تازە کونی بەختم کرایتەوە کاکە لۆ کونم لێ قەپات دەکەم برام کورە من پیاوی سەرجادەی بووم کورە من لە زمانی شەڕ و هەڕەشەی زیاتر هیچم نەدەزانی تازە بە تەمایە بڕەک دەبمەوە پیاو بۆنی پیاوەتیم لێ دێ کاکە لێم تێک مەدەن قوربانتان دەبم. ئەگەر کاکە مەحمەد بە تەمایە بە بۆنی ئەو مەوزوعەی تۆ من پارەکەی بەمەوە بەخوا دانێکی لەسەر سەری ئەوەندە دەرچێ پارەی نادەمەوە. ئەگەر تۆش بە تەمای بە بۆنەی کاکە مەحمەدەوە ژن بێنی هەتا ماوی بەتانی دوو نەفەری بە خۆتەوە نابینی دە فەرموو بەڕێی خۆتەوە دەی. یەعنی نابێ؟ نا. ئەوە قسەی دڵیتە؟ دە بڕۆ دەی بڕۆ. باش. بڕۆ دەی بڕۆ بەڕێی خۆتەوە. واڵا. یەعنی بە تەمانی بدەی؟ نا تەواو نایدەما. نایدەی؟ نا. باش. تو دەست تو دەست. کورە بڕۆ هەی. خش بش. سلام علیکم. سلام رحمة الله. خزم کوی؟ کوڕی مەر بەخێر بێ. باشی؟ باشی گیان؟ ئەوە دیار نی. وەڵاهی ئەو ماوە ئیشەکی خێرێم لە بەدەستێ. خێر ڕێت کەوتۆ تا مناوە. وەڵاهی پێویستیم بە دە وەرەقەیە بمدێت ئیشاڵڵە ماوەشکە دەتدەمەوە. بەسەر چاوم بەسەر سەرم. کەم نیە دە وەرەقە؟ نا نا بەسە مەمنون. فەرموو. دەست خۆش مەمنون. ئەو فشەکەرە دەنگی نەکردەوە؟ نا وەڵا قسەی نەکرد. سەعات دێیە دەنگێ دەکا. ئەیە ڕۆ بۆ خوشکی شێت بۆ بچم بۆ خوازبێنی ژن بۆ تۆ. ئێ لۆ لۆ خوشکم لۆ ئەخە منیش ئینسانم ئای. پیف لەو ئینسانە حەیای منی لای باجی زارا برد چی لەو کوڕە کردبوو هەموو گیانی شین کردبووانی. ئەی ئاخر کوڕەکەی باج زارای غەڵەتی کردبوو لە ژنی خۆی دابوو ئاخر یەکەک پیاو بی کو لە ژنی خۆی دەدا ئێمەش توان پێ تەحەمول ناکرێ لۆیە لێم دا. ئەتوو زانی چیە ئەتوو بەس ئەو جارە بە گوێم بکە با بچینە داخوازی بابە وەڵاهی درت ناشکێنم لەمە پاش چت دەوێ ئەمن ڕاوەستایمە. باشە کاکە من بە قسە دەکەم بەڵام سێ مەرجم هەیە. ئەمر دەکەی. ئا یەکەم مەرجم ئەبێ ڕوو لە خوا بکەیت. بە چاوان ڕوو لە خوای دەکەم دەست بە نوێژ و تاعەتی خۆم دەکەم. دووەم مەرجیشم ئەبێ بچی داوای لێبوردن لە کوڕەکەی باجی زارا بکەی. بە چاوان. سێهەم مەرجیشم تخوا ئەو پرچە پیسەت لابەرە. بە چاوان شەربی ئەوەی دەرێی ئەتوو بەجێ دەکەم هەر سێ مەرجت ئەمرە بەسەر ئەو چاوانەم بەس بەس ڕازی بە بچینە داخوازی ئەو کیژەی. باشە دەی. مەمنونم مەمنونم. ئای خوایە گیان ئەو عەشقە چی لێ کردم چی بەسەر هینام پێشان بچوبامە جێیەکی خەرک لێم دەترسا نەک لە خۆم لە سێبەریشم بەس ئێستا وام لێ هاتیە خوا خوامە کەس دەنگم پێ نەکا هەر لە پێناو ئەو عەشقەش هەموو مەرجەکانم جێبەجێ کرد. ئەدی ئەحمەدی برام؟ توڕەیە نایەتە ژوورەوە. کاکە ئەو لۆ نایە ژوورێ؟ ئێ من دە وەرەقەکەم وەرگرتووە تا بێمە ژوورەوە. ئاخ دە وەرەقەکە کورە باوەڕ دەبی حازریشم کردێ بەس لە بیرم چ بنتەوێ. بەڵێ ئەوەش دە وەرەقە. لە کوێ و ئەمە غەدار ها؟ عەشق هەموو شتێکت پێ دەکا لە پێناوی ئەو عەشقەی هەموو شتێک دەکەم. عەشق ئەزانی زۆر خۆشە ئینسان کە یەتە دەرەوە لە ماڵەوە مێشکی لە ماڵەوە دانێ لەسەر تەپڵێکی ئینجا خۆی بێتە دەرەوە. دە وەرە وەرە ژۆرێ ڕەنگ دانیشێ سرعەتە چونکە زڕا بچنە داخوازی وەرە. وەرە. زۆر خۆشحاڵم کاک ئەحمەد تو سەری منە گەر لەو شووتیە نەخۆی. ئەزانی چۆن وەڵایی چونکە شەکرەمە دکتۆری نابێت دەمی بۆ بەری بەم خۆم بۆ ناگیرێ. بیخۆ شووتی ئێسە وەکو شووتی جاران نەماوە کاک ئەحمە بەڵام من دوو پرسیارم لە جەنابتان هەیە. فەرموو. ئەڵێم ئەم عەینەکەو بۆ لە ژوورەوە دانەناوە؟ ئەزانی چۆن ئەم عەینەکە هەر لە مناڵیەوە ئولفەتم پێوە گرتووە دایگرم ئەترسم خەڵک نەمانناسێتەوە وایە؟ وایە. دووەمینیان. بەڵێ. ئەڵێم بەڕاست عەبۆ برای ئێوەیە؟ ئەیەڕۆ قسەیە چیەی کەی. ئەوە خۆم گەورەم کردوە مناڵی بچوکمانە منە نازدارە دایکم منی خۆشەویست. بەخوا ئەو عەبۆیە ئەمەنە نازدار بوو دایکم بە ڕەحمەت بێ کە شفتەیەک لەو کاتە نەبوو بووین هەرێکی بە نانێکەوە سێ چوار شفتەی ئەینێ تەواو ئەم عەبۆیە عەینەن لوقمە قازی لە دەقەیەکا دە دانەی خستە دەمێ بەبێ نان دڵمان ناهات پێی بڵێین مەکە وایە عەبۆ یان نا؟ وایە. بەڕاستی ئێوە عایلەیەکی تەبان هەر هەمووتان نادرن. نا بابە نادریتی هەریکی ناوێکمان هەیە دوای ئەوە نادر شەربەتە. ئەوە ناڵێم یەعنی ئەڵێم ئێوە عایلەیەکن بەختەوەرن. جا جارێ چیت دیوە قوربانێ بم بەخوا ئەمە چیە ئا ئەم عەبۆیە نییە لەم ڕۆژانە ها بۆ دوکان وتی کاکە قەمیسەکەم گۆڕیوە ئەگەر پێتە گەڵایەکم بەرێ پارەم هەڵنەگرت وتم کوڕم بۆ گەڵایەک بۆ گەڵایەک ها ئەمە دەوەرە عەبۆ وایە یان نا عەبۆ؟ وایە وەڵا کچم ئەمانە عایلەیەکی زۆر موهیمن. جا تۆ چیت دیوە؟ خۆ ئێمە هەر ئەم چوار پێنج خوشک و برایە نین بەخوا ئێمە تایەفەکەمان 2000 کەسە بەڵام وتم 2000 کەس بهێنم بۆ ئێرە مەگە بیانبەین بۆ مەلعەبەکە شەکرە لە مەلعەبا خوراوە؟ نا وەڵا ناکرێ. جا دەس و دڵی قایەرم نەدیوە یەک دەس و دڵی پێوەیە. لە درگا ئەدرێ یکەمەوە سێکەم پیکابێکە پڕ لە فەردە برنج و لە ڕۆن و لە مریشک ئەمە کێ ناردی قار ناردی وەڵڵاهی قار وایە یان نا؟ وایە. ئاه. کاکە نەڕۆین بچین بۆ تەعزیانە. ناڕۆن جارێ زووە پەلەتان چیە؟ وەڵڵاهی ئیتر چی بکەین بەخوا تەعزیەیەکمان هەیە ئەوە ئامۆزای نەنکی ئەو کوڕەی دراوسێمان مردووە جا عەبۆ لەوێ ئاوەگێڕێ وایە عەبۆ یان نا؟ وایە. عەبۆ ئاوەگێڕە بۆ لە عەبۆ بچکۆلەتر نیە ئاو بگێڕێ؟ بەرێ وەڵڵا هەمانە شەق لەو بەردە هەڵەسێ چوار وردی لێی تیایە بەڵام چیە وا ئەو مناڵە چوزانێت هەست بە مەسولیات ناکا بە سینیە ئاوەوە ڕۆشت و قڵپی کردە ناو کۆشی زەرامێکەوە چی بکەین عەیبە وەنیە؟ دەی سەلامەت بن ئیشەڵا. جا گەر ڕوخسەتمان بەیتیە شوتەکەشی زۆر شیرین نییە بەڵام وەڵا ئیتر شوتی ئێستا هەمووی وایە یاخوا بەخێر بێن سەرچاوەکەم. بسم الله. یاخوا بەخێر بێن. زۆر زۆر خۆشحاڵ بووین. عەبۆ گیان بەڕێیان کە. ئەها هەتا گەورە پێش نەکەوێت چ قورەتە پچکۆلەی پێش کەوێت. بەخێر بێن سەرچاو. بەخێر بێن. خوا حافزتان بێ. ماڵتان ئاوا بێ. کاکە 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 گۆتم ئەگە هەبی وەرەقەکەم بدەیێ نەوەک مامە بمانباتە بازاڕێ مەتعەمەکە شتەکە قوربان دەبم کەسەکم پێ نییە. کورە حەد نەبێت چۆن وەرەقەیەکەیم بە تۆ بێ عەقڵ. دوو ساعەتە لە ژوورێتی و خۆت بە تەتەکەی مەوە ئاینە و ئاینە. حەزەکەی ئێستا چم هەمووی هەڵوەشێنمەوە. نا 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 تەواو نامێ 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 نامێ. تەواو کاکە. نامێ بڕۆ خوا. خایە بڕۆین. وەڵاهی من سەرم لە شتێ سوڕماوە. چیە؟ هەستەکەم خێزانێکی زۆر تەباین و پەڕەیەکی تازە دڵداوەتەوە لە ژیانتا. کورە بابە پەڕەی تازەی چی و تەڕەماسی چی و تەڕەساسی چی؟ لەبەر خاتری عەبۆ نەبوایە ئەسڵەن من هەر ناهاتم. دووری و دۆستی خۆشە لەم دەقەیشەوە مەرحەبایم مەکە وەڵڵا. ئێم هەموو درێ چی بۆ کردت؟ کورە وەختی وەی درێت کورە مەکارە کاکە مەکارە. هاتیتەوە کوڕم؟ بەرێ مامە ئەمر کە. هەستە کچم ئەو قاپانە بەرە ئەو دیو. عەبۆ زۆرم پێ خۆشە عایلەکەتان عایلەیەکی چاکە شانازیتان پێ ئەکەم هەر لەو ڕۆژەی کە تۆم بینیوە بە کەسێکی چاک لە تۆ گەشتووم. سوپاست دەکەم مامە. هەر یەکەم جار تۆم بینی زانیم کەسێکی باشی پاڵەوانی، منیش پێویستم بە یەکێکی وەکو تۆیە بیکەم بە کوڕی خۆم. ئەوەش لە گەورەی خۆتە مامە. من لە خوا بەزیابێ بزنس دەکەم ئیش و کارم زۆر زۆرە جا حەزەکەم ئیشێکیان بەرەو ڕووی تۆ بکەمەوە. ئەو شەرەفە چ گەورەیە لۆ من مامە. ئەو ئیشەش کە کردت نیوەی بۆ تۆ نیوەی بۆ مامە. سوپاست دەکەم مامە. ئەزانی ئیشەکەش چیە؟ مەجموعەیە داوو دەرمانە بۆم ئەکەیتە ئەم دیوەوە. هەی چ قەیدەیە ئەوراقەکانم بدەی ئیعتیادی لۆ داخیل دەکەم. کوڕم ئەمانە ئەوراقی نیە بەس دەیکەی بەم دیوە. یەعنی قاچاغە؟ ئا ئەوراقی نیە بەس تۆ بۆم ئەکەی بەم دیوە نیوەی بۆ تۆ نیوەی بۆ من. ئەو نەوعەیە سەریع لە عالەمێ لە قوڕێ ڕادەکا. ئا نەخۆ خەڵک نامرێ. کورە کاکە کوو نامرن کە هەستە پێوە. ئەوە چیە؟ وس بە کچە تو قسەی نەکەی. ها یەک قسەشت پێ بلێم ئامن خەزوری وەشتو بە یەک فلسی سوتای ناوێ ئاتۆ کابرایەکی ئەو ماڵ و ملکەت هەموو بە حەرامی غر کردیتەوە ئەمن ئامادە نیمە نیە لە بۆ پاروە نانەکی حەرام خیانەت لەگەل و نیشتیمانی خۆم بکەم تێگەشتی واز لە دەمانچەی بینە ها پیاوی ترسنۆک ناتانی بتەقێنی با قۆڵیشت نەچێنم بڕۆ لێی.